بن. ئافرەت نابێ دەزانی مامۆستا زیاتر بۆچی تەلەفونم بۆ تۆ کرد ڕەنگە من و پیاوەکەشم نازوگلەیش لەلای یەکتر بکەین بەس سوێند بە رب العالمین هەتا ئێستا گلەیی پیاوەکەم لەلای هیچ کەسێک نەکردوە پیاوەکەشم گلەیمی لەلای هیچ کەسێک نەکردوە لەلای خۆم زیاتر نەبێ. الحمدللە. تێدەگەی مامۆستا گیان؟ خوا مۆفەقتان کات. داوا دەکەم لە خوشکان لە هەموو ئەو کەسانەی کە ئێستا گوێیان لە دەنگی منە پیاوەکانیان کە هەڵەیەکی گچکەیان بەرامبەریان کرد نەچن لە هەموو دنیا بیتەقێننەوە حەیای پیاوەکانیان بەرن. تێدەگەی مامۆستا گیان؟ پەیامێکی زۆر جوانە پەیامێکی جوانە بە تایبەتی لەم ڕۆژگارەدا کە پەیوەندی تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر زۆرە و قابیلی مەبەستم لە ئەوەیە ڕوو بەڵێ. خوشکانە چونکە زیاتر ڕاستە خۆ بۆ خۆم ئافرەتم بەڵام خوشکان کە تاوان نەکەن بەڕاستی پیاوەکانیشیان ڕەنگە باشتر بن بەڵام ڕەنگە ئافرەت لە زروفی ئێستادا مامۆستا گیان زۆر غەڵەتی بکا بۆ خۆی بەڵام یەک غەڵەتی لە پیاوەکەی قبوڵ نەکا تێدەگەی بەڵێ مامۆستا گیان؟ بەڵێ. جا داوا لە خوشکی بەڕێز دەکەم لە هەموو خوشکانێک کە ئێستا گوێیان لێمە جا چ لێرە بێت چ لە دەرەوەی کوردستان بێت بەڵێ. داوا دەکەم خوای گەورە هەر هەموویان ڕێگا ڕاستیان پێشان دا تۆزێک بە سەبر و بە تەحەمول بن بەرامبەر هەموو کێشەیەکی دنیا چونکە کێشە نیە چارەسەر نەکرێت سوێند بەخوا کێشە نیە چارەسەر نەکرێت لە دنیادا شت لە الحمدللە. پیاوەکانیان گەورە نەکەن تۆزێ بە سەبر و تەحەمول بن. خوا دەست پاداشتت خۆش داتەوە مامۆستا گیان خوشکەکەم خوای. دەستت تۆش خۆش بێ نەسیحەتی جوان بوون ان شاء اللە هەموو لایەکمان سوودی لێ دەبینین و ئەم خوشک و برایانەش کە گوێیان لێیەتی.